ناز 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 دەکەیلە پارە بە میلۆ سەرفەکەیلە. هەرچی پارە دۆزراوەتەوە. سلو جەماعە، بەخێربێن بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم، لە channel ی مەبەست کینگ، بە ڤیدیۆکی تازە و ڤیدیۆکی نوێ و ڤیدیۆکی جیاوازەوە. story ێکم کرد لە ئینستاگرام و سناپچات، باسی و گۆرانیم کرد، بەڵام زۆر کەس داوای کرد، وتیان reaction ی بۆ بکە. Reaction دوای یەک زۆر نام بوات، وتیان reaction. من لە مێژە وازم لە reaction گۆرانی هێناوە، وتم ئەم جارە با بە قسەتان بکەم و دووبارە بکەمەوە. ئەزانم گەرمام نییە، ئەو خۆشە بە قەسی لەبەرم کرد، هەرەوا لەو خۆشی. Reaction بۆ گۆرانێکی ناوی زەرد دەکەین کە بە ناوی ئایلا بڵاوی کردوتەوە. سەیر دەکەین بزانین چۆنە کلیپەکە، چۆنە لە ڕووی دەنگ، لە ڕووی quality، لە ڕووی beat، لە ڕووی مۆسیقا، لە ڕووی کلیپەکە و لە ڕووی ڤیدیۆکە و ئەو شتانە، و ڕای خۆمان دەردەبڕین و ئێوەش دەتوان ڕای خۆتان سەو کلیپە دەربڕن و ئێوەش ڕەخنە و ڕای خۆتان و شتی خۆتان بنووسن و لەسەر ئەو کلیپە و مش ڕای خۆم دەردەبڕم و ئەو شتانە. وەکو هەموو جار تەرە. Pull the trigger. Ain't nobody gonna do for you. Okay. قژی لوولە، چاوی جوانە، ئەی بەمەوە بۆ لای خۆم. Wow، قژ لوولەکان comment بکەن، لایک کەن، ئەوە بەس ئێوە داڵ دەدا، مهمە. باڵای بەرزە و جسمی گەرمە. قینە دێ ڕادەوەستین نارێ، ئەستەغفر الله. جارێ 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 نارێ، بۆ چی بوو؟ چێڕان جسمی گەرم بوو، بەس جارێ بۆ قژی لوولە و چاو جوانە، ئەیلا ئەی بەمەوە بۆ لای خۆم، ئەیلا بۆی خەجەکەم بە ملوێن، ئەیلا. ئەیلا مهمە زۆر. وەڵای من حەزەکەم ئەیلا مەزان بۆی خەرجەکەم بە ملیۆن ئەیلا، یعنی بە ملیۆن بۆت خەرجەکە. ئەگەر من ئەیلا بم زۆر مهمە، بە ملیۆن بۆم خەرجەکەن. ئینشاءڵڵا هەموو کتێ ئەیلا ئەبێ، دەڵێن ئامین. دەیڵ دەڵێ ئەو ئایلایەمان نا، ئایلای تر ئاقینە، بەس ئەو ئایلایە نا. ئەیلاش تایبەت حەزم لە ناوێتی، جسمیش پڕ خۆی زانە کە باوێتی. چیە جسمی پڕ خۆی زان باوێتی؟ دیسان هاتۆ سەر جسمشتەوە، هەر باسی جسمشتەکە. ئەم وەکو ناوێت عینێکم هەیە، با خۆم عینێکی دانێ. ئەو لە چاوێتی، من چاوم لە هەموو هاوڕەکانێتی، خۆشی خراپنی حەزم لە تامێتی. استغفر الله، جارە تەواو، استغفر الله، تەواو بەسە لای بۆ چی بوو؟ هەنێ شوێن پێشانەدا و ئەڵێ حەزم لە تامێتی. تەواو گۆرانی کوردی ئاوای لێ تامکرێ بێتە سەر تامکردن. تێکستەکەی زۆر زۆر خۆشە، پێکەنی بە تێکستەکەی دێ. جا ئیتر با عینەکە لە چاوکەینەوە، با نەڵێ ناوێت عینەکەیە. تۆزەکی تر گەورەبی خۆ تەقانەی شارێکی. مهمە، یعنی ئایلە ئەمە ئەبێتە تاقانەی شار، تاقانەی شار، ئەمە تاقانەی شار بێ؟ نا. Oh my God، wow. Oh my God. ناز ناز دەکەیلە پارە بە میلۆ سەرفەکەیلە. طبعا پارە بە ملیۆن سەرفەکە ئەیلە، طبعا سەرفیەکە، چونکە خۆ دەڵێ پارەی بۆ سەرفەکەم بە ملیۆن ئەیلا و دڵی ناشکێنم ئەیلا و ئەیلا، هەی هەی مو نەرمی ئەیلا، هەی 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 هە هە. ئەو چێ خەریکە پشمەوە پشمینە یان. خۆت ڕاخە لە بەرچاو شادمان کە دڵم بە یەک سەلام، با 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 بێتەلام. ئەوە چییە؟ نا بەجدی ئەو جارە تەواو، ینی تەواو تێکچووم لەسەر ئەو ڤیدیۆیە. بەجدی ئەو جارە تووڕە بووم. خلاص بەرگە ناگرم. ئەوە ناویت هاتووە گۆرانی ئەڵێ پۆز لێ ئەدا لەگەڵ سیارەکان، یعنی با بڵێن سیاری فیرایی داناوە لە دواوەی خۆی پۆزی پێوە لێ ئەدا. من چەند دەمێکە حەزەکەم لامبەرجینێ بکڕم، ئەویش بۆم پۆز لێ ئەدا بۆ سیارانە، بە فیراری پۆز لێ ئەدا. باش هەر لە داخە ئەو ڤیدیۆیە گەیمە دەدەقام بۆ ئەوەی چی بکەم؟ چی بکەم؟ Comment بکەن لێ زوو چی بکەم؟ لامبەرجینی بکڕم. Wow، oh my God، بە پارەی یوتیوب لامبەرجینێ کڕی. Oh my God، ئێستا منیش کلیپ دەرەکەم، بەشکم لامبەرجینێ بکڕم، فیراری پێ منش کلیپ دەرەکەم. ئیتر ناگاتە مانگێکی تر من کلیپێ لەگەڵ عومەر ئیسماعیلەکەم بە ناوی سڵاو. اینجا هیوادارم لایکی ئەو ڤیدیۆ بکەن، واتە ئەگەر چاوەڕێن و بە پەرۆشم من کلیپێ بکەم، چونکە زۆرتان داوا کرد کلیپ دووبارە کلیپ بکەوە لەگەڵ عومەر ئیسماعیل. ئەو جارە کلیپێکی جیاواز دەکەم لەگەڵ عومەر ئیسماعیل، ڕاپێکە شتێکە ئەوە وەکو ئەو نوعە جۆرەیە. ش پێم بڵێن ئەگەر حەزتان لێ چاوەڕێن، بەس تا باوەڕێن. کازینۆ و پارە بابێ، درین پارتی و دەنس بابێ، کوردیش خۆی لەگەڵ وەزعەکە ڕادێ. What? What? White? White? White یعنی سپی. برا ڕۆژ ڕیپ ئینگلیش. ئەڵێم what? کورد لەسەر وەزعەکە ڕادێ، لە بێ کارەبایی، بێ موچەی، بێ ئاوی، بەسە. یاخود لەو کلیپانە ڕادێت. بەڵێ مەبەستی ئەوەیە کورد لەو کلیپانە ڕادێ. پەیامێکی ناوی زەردیە، کورد لە خۆی ڕاد، کورد بە وەزعەکە ڕادێ. تەبعەن کورد هەر ڕاهاتووە، زانی کورد هەر خۆی ڕاهاتووە. لەبەرئەوە ئەڵێم کە ئەوەنە گوو خوارد، لەبەرئەوە حیز ئێمە ڕاهاتوین بۆ وەزعەکە. کورد خۆی هەر ڕاهاتوو بەو شتانە، چی بکا دەسەڵاتی نییە. با با بێتەلام ئاوا مەغرور نابێ زەلام. کەس وەک تۆ نابێتەوە ئەیلا. هەرچ کچێک لە ژیانیدا هەبووە نابێت نایگۆڕێتەوە بە ئەیلا، واتە کەس وەک ئەو نابێتەوە ئەیلا. ئەی ئەیلا چەند ساسێکت هەیە؟ ئێستا سووتام، گەرمامە، کەربووم، هێڕبووم. ئەویان شتی گەرم لەبەر دەکەم، وەرزستانانی شتی سارد. شتی سارد چی؟ یعنی جلی ساردیش هەیە، مەبەستمە یعنی قۆڵ کورتە ئەو شتانە. اینجا شتێکی خۆش جەماعەت، یعنی ناوی زەردی زۆربەی گۆرانیەکانی دەڵێ وەرە بڕۆ، وەرە بڕۆ، وەرە ئێرە، وەرە بڕۆ، بگەڕێ، وەرە دیسان بگەڕێ، بڕۆ دیسان، جارێک دەرێ بگەڕێەوە، بگەڕێەوە دەستم دێ، دوای دەڵێ بڕۆ، بڕۆ بانگم مەکەیتر بڵۆ، دوای دەڵێ وەرەوە، وەرەوە وەرەوە وەرەوە. تا کاک بەس تێم گەینە بڕۆم یان نا، بڕۆم ئێستا بگەڕێم، بگەڕێم یان بڕۆم. ئەو کلیپەی ناویدی سەیرم کرد، لە ڕووی quality و لە ڕووی دەنگ و لە ڕووی beat و لە ڕووی ستایلی نوێی ئەو beat ێ بەکاری هێنا، زۆر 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 جوان و شازە. من بەدڵمە، زۆر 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 زۆرم حەز لێ، زۆر زۆرم حەز لێ کە گۆرانی کوردی دەنگ بداتەوە لە نێو جیهان. ینی خەڵک بۆ جەو خۆشکردنێک، یان گۆرانی کە ئێمە هەندێک جار گۆرانی ئینگلیزی لێ دەدەم بۆی جێی خۆم خۆشکەم، ئیتر گۆرانی زۆر خۆشیدا، با گۆرانیی کوردیشمان هەبێ بەو ستایلە. هەوڵێکە، هیوادارم بەردەوام بێت و ئیتر قبول استفادە تێبگە. با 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 بێتەلام ئاوا مەغ.